لە ڕەورەسمێکدا بە ئامادەبوونی بەرپرسانی حکومی و لایەنە پەیوەندیدارەکان قۆناغی کۆتایی پرۆژەی دکۆمنتکردنی گەڕەک و بیناکۆنەکانی شاری سلێمانی ڕاگەیەنرا. ڕێوەڕەسمەکە لە وڵی پارێزگای سلێمانی بەڕێوە چوو. وەک بەرپرسانی پرۆژەکەش باسیان کرد، پرۆژەی بە دکۆمنتکردنی گەڕەک و بیناکۆنەکانی سلێمانی گرنگی تایبەتی هەیە بۆ پاراستنی کۆڵان و خانووەکۆنەکانی شارەکە. چلۆ محەممەد سەرپرشتیاری پرۆژەکە و بەڕێوەبەری سیتیلابی سلێمانی ڕاگەیاند گەڕەک و خانووەکۆنەکانی شارەکە بەرەو لەناو چوون دەچن. بە پێی داتاکان لە کۆی 6300 خانووی کۆن کە تۆمار کراون تەنها نزیکەی 200 خانوو ماونەتەوە و لەو ژمارەیەش تەنها 120 خانوو بەکەڵک دێت. دوو پرۆژەی پێشمان هەبوو کە بەردەوامی لە پێشنەسەری دەکەین کە ئەنجبریتە لە پرۆژەی بەدوومەتکردنی خانووەکۆنەکان و هەروەها دوو پرۆژەی دروستکردنی ماستەرپلانێکی پاسکی بۆ زانکۆی سلێمانی. بەڕاستی ئەم دوو پرۆژەیە لە سەرەتای دامەزراندنی سیتیلا بۆ ئێمە بەبەردەوام. ئەندازیارێکی سەرپەرشتیاری پرۆژەکە ڕاگەیاند ڕێوەڕەسمی کۆتایی پرۆژەی دکۆمنتکردنی گەڕەک و بیناکۆنەکانی شاری سلێمانی گرنگی زۆری هەیە تا بتوان بۆ دکۆمنت و داتابەیسی لەم پرۆژێدا دروستکراوە کۆڵان و خانووەکۆنەکان کەماون لە ڕووخان بپارێزرێن، یان ئەگەر ڕووخان بتوانرێت وەک خۆی دروست بکرێنەوە. ئێستا لەمە ڕاستینی کۆتایی پرۆژەی دکۆمنتکردنی خانووە بیناکۆنەکانی شاری سلێمانیان کە لە ڕاستیە ئەم پرۆژەیە گرنگێکی زۆر زۆری هەیە کە بتوانین بەم دکۆمنتە و بەم داتابەیسی کە لەم پرۆژە دروستکراوە بەو نەخشانەی کە کێشراون خانووەکۆنەکان و گەڕەکۆنەکان ئەوەی کە ماوە لە ڕووخان بپارێزی یاخود ئەگەر ڕووخاش بتوانرێت وەکو خۆی دروستکرێتەوە، چونکە بە شێوازێکی تەلارسازی ورد لە ژێر سەرپەرشتی مامۆستایانی زانکۆی سلێمانیە بە ڕێک و پێکی دۆکمنت کراون ئەوانەی کە تا ئێستا ماون کە بەداخەوە زۆر زۆر کەمن ئەوانەی کە ماون. بەڵام ئەگەر ئێمە بتوانین بەهۆی ئەم جودەوە کە کراوە لە ماوەی دوو ساڵ و نیو کارکردنە ئەوانە بپارێزێ بەڕاستی کارێکی گرنگە. ئەو خانووەکۆنانەی ئێستا لە ناو شاری سلێمانی ماونەتەوە زۆر کەمن و بۆ پاراستنیان لە ڕووخان و لە ناوچوون پرۆژەکە ڕادەستی داواکاری گشتی و پارێزگار و شارەوانی و لایەنە پەیوەندیدارەکان دەکرێت.